ئەو هونەرمەندێکی گەنجی شاری سلێمانیە و لە ڕێی تابلێتێکەوە کاری دیزاین و ئیلوستریشن و وێنەی جوڵاو دەکات. گەرچی هەرێمی کوردستان و شاری سلێمانی ژمارێکی زۆر لە هونەرمەند و وێنەکێشی تێدایە کە لە بوارە جیاوازەکاندا بەرهەمی هونەری دەئافرێنن، بەڵام کەمن ئەو کەسانەی هەوڵ دەدەن لە ڕێی ئیلوستریشنەوە جوڵە بدەن بە وێنە وەستاوەکان. من لە مناڵیەوە خۆم بۆ کۆلیژی هونەرە جوانەکان دانابوو، هەر لە مناڵیەوە لە مەرسەمەکەم من ئەهاتمە دەرەوە لە مەرسەمی مەکتەبەکەم لە مەکتەبی ئازمار، بەڵام بۆ ئیلوستریشن لە مەرحەلە 2-3 جامیعەوە بوو کە ئاشنابووم بە پڕۆگرامێک و هەنە پڕۆگرام بوو کە جوڵەی ئەیە بە فرێمە وەستاوەکان بەو ئیشانەی کە ئەم کرد بۆن من لەسەر زەیتی بە گرافیک بێ، ئەو جوڵەیە هەستێکی تری پێیان کە لەوە چێ هەنێ شت هەبێ هەنێ ئیش هەبێ شیانی ئەوە بێ بجوڵێن. لە سەرەتاوە ڕاز وەک حەزێکی هونەری دەستی بەم کارە کرد، بەڵام لە ئێستادا بە شێوازێکی پرۆفێشناڵ توانەکانی تێکەڵ بە داهێنانە هونەریەکانی دەکات و دیزاینی بەرگ و ناوەوەی کتێب دەکات. کاتێک بڕیارم ما بچمە مەجای دیزاینەوە هونەر تێکەڵی ئەوە بکەم، تازەگەریەک ڕووبات لە ئەو بەرگانەی یاخود ئەو دیزاینانەیە کەونە بازارەوە. توزانم تەچێکی هونەریان پێوە بێت، فیگەرێکیان پێوە بێت کە دوور بکەونەوە لە فۆتۆ یاخود دوور بکەونەوە لە خەیاڵ بجوڵێنن، شتێکی تازەگەری بێ بچێتە ناو مەجای دیزاینەوە. تەنها ئەو بوو ئەو ڕێگەیم هەڵبژار کتێب لە ڕێگەی کتێبەوە ئەوە بکەم. بەشێکی بەرچاوی کارەکانی ڕاز زیاد لەوەی کۆپیکردن و دووبارەکردنەوەی واقع بن، تێکەڵەیەکن لە خەیاڵ و داهێنانی هونەری خۆی و بە تێکەڵکردنی وێنەکانی چواردەوری کاری هونەری لە ئاستێکی بەرزدا دروست دەکات. ئەو کارکتەرانە دروست دەکەم کە ڕەنگە لە مێشکمە دروست بوو بێ، لە شوێنێک بینی بێتم لە خەیاڵێکمە یاخۆت حەزەکەم شتێک ببینم کارکتەرێکی بۆ دروستکەم، بەڵام زۆربیان ئیماجینیشنی خۆمن، ینی خەیاڵی خۆمن دروستیانەکەم، زۆر بەکەمی ئەچمە واقعەوە. زۆر کات کە پۆرترێتی کەسێک ئەکێشم بۆ نمونە دیزاینی کتێبێک ئەەکەم ئەبێت پۆرترێتی نووسەرەکە بکەم، زیاتر هەوڵێم بە فەنیانە بیکەم، ینی ڕاستەوخۆک و خۆی نەیکەم، گۆڕانکاری لەوەشا بکەم. لە ئێستادا ئەو سەرقاڵی دروستکردنی کاری ئەنیمەیشنە و خوازیارە لە داهاتوویەکی نزیکدا دەست بکات بە دروستکردنی کورتە فیلم و فیلمی درێژ لە ڕێگەی ئەنیمەیشنەوە. ڕێباز مەجید، دەنگی ئەمریکا، سلێمانی.